سنوری پەروەردەگاران یاکۆبوونەوە سەرباری زیانەکانی وەڵستان لەسەر پرۆسەی خوێندن داهاتووی خوێندکارانی سوربوونی خۆیان لەسەر بایکۆت دووپات کردەوە. ڕاشی دەگەیەنن هەرچەندە بایکۆت کاریگەری خراپی لەسەر پرۆسەی پەروەردە دروست کردووە، بەڵام پێویستە حکومەتی هەرێم داواکاریەکانیان جێبەجێ بکات تا کۆتایی با بایکۆت بهێنرێت. بەهۆی دواکەوتنی موچە و سیستەمی پاشەکەوت، پرۆسەی خوێندن لە دەڤەری ڕاپەڕین تا ئێستا دەستی پێنەکردووە. لەو چوارچێوەیەشدا ئەمڕۆ ژمارەیەک لە بەڕێوەبەری خوێندنگەکانی سنووری پەروەردەی ڕانیە. دوای کۆبوونەوەیان بایکۆتکردنی دەوامیان دووپات کردەوە. دوای گەڕانەوەیان بۆ دەنگی مامۆستایانی سنوورەکە بە کۆی دەنگی مامۆستایان و بەڕێوەبەرەکان بایکۆتی نوێ کرایەوە و هەتا لابردنی سیستەمی پاشەکەوتی موچە و باشکردنی گوزارانی مامۆستایان. بابەتی غیابات و سادانی مامۆستایان ڕەت دەکەینەوە و ئیدانەی دەکەین. هەر دەستکەوتێک ئەگەر سەرپەرشتیار، فەرمانبەر، پاسەوان، باخەوان نەگرێتەوە ڕەتی دەکەینەوە. نەچوونە هۆڵەکانی خوێندن لەلایەن مامۆستایان بووەتە هۆی پەکخستنی پرۆسەی پەروەردە و قوتابی خوێندکارانی بێبەش کردووە لە خوێندن. مامۆستایەکی ژڕای دەگەیەنێت کە بایکۆت کاریگەری خراپی لەسەر پەروەردە دروست کردووە، بەڵام مامۆستایان ناچار بوون کە ڕێگەی بایکۆت هەڵبژێرن. بێگومان هەر کارێک کە مرۆڤ بیکات لە ئاینی ئیجابی و سلبی هەیە. بایکۆتیش بەمانای وشە بێ، بەمانای کردار بێ، لە ئاینی خراپەی هەیە و لە ئاینی چاکەشی هەیە. لە ئاینی چاکەی ئەوەیە کە ئێمە حکوومەت ناچار دەکەین کە داخوازیەکانی مامۆستایان، داخوازیەکانی قوتابیان و خوێندکاران لە دەڤەری سلێمانی بگەینێ تا حکوومەت و جێبەجێ بکات. بەڵام لە ئاینی خراپەکەشی ئەوەیە کە زۆرینەی قوتابیان لەوانەیە لە خوێندنی ئەم ساڵ بێبەش بن، ساڵێکی خوێندنیان بەفیڕۆ بڕووە. بەڵام ئەوەی کە ئامانجی ئێمە ئەوەیە کە مامۆستایان بەگشتی و فەرمانبەرانی وەزارەتی پەروەردە لە سیستمی پاشەکەوتی بەناحەق کە بەسەر مامۆستایان دەسەپێنراوە بێتە دەرەوە. ئەگەرچی ماوەی زیاتر لە دوو مانگە پرۆسەی خوێندن دەستی پێکردووە، بەڵام بەهۆی بایکۆتی مامۆستایانەوە دەرگای هیچ قوتابخانە و خوێندنگایەک لە سنووری ئیدارەی ڕاپەڕی نەکراوەتەوە. ئادەم ئاودەل، کەناڵی ئاسمانی کەرکووک، ڕانیە.